أتمم مجلس النواب هذه لەگەڵ نزیکبوونەوەی کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران بۆ دەنگدان لەسەر کاندیدی سەرۆک کۆمار ململانەیە و لایەنانەی چاویان لەسەر پۆستەکەیە تونتر دەبێت. لە دوای ساڵی 2003 و ڕووخاندنی ڕژێمی پێشووی عێراق بەپێی ئەو تەوافقەی لە نێوان پێکاتەکانی عێراق پەیڕەو دەکرێت، پۆستی سەرۆک کۆمار بەرکەوتەی کوردە. لە ناو کوردیشدا تا ئێستا بەرکەوتەکە یەکێتی نیشتیمانی بووە. ئەو کەسایەتیانەی لە 17 ساڵی ڕابردوو لەسەر پشکی یەکێتی پۆستی سەرۆک کۆماریان وەرگرت و هەر یەکە لە مام جەلال تاڵەبانی، دکتۆر فواد مەعسووم و دکتۆر بەرام ساڵح بوون. ساڵی 2018 بۆ خولی چوارەمی سەرۆکایەتی کۆماری عێراق، پارتی دیموکرات بە کاندیدی دکتۆر فواد حسێن ڕکابەری یەکێتی نیشتیمانی و دکتۆر بەرام ساڵحی کاندیدی ئەو حیزبەی بۆ سەرۆکایەتی کۆماری عێراقی کرد. بەڵام لە دانیشتنی ئەنجومەنی نوێنەران کاندیدەکەی یەکێتی سەرکەوتنی بەدەستێنا. دکتۆر فواد حسێنیش دوای لە دەستدانی سەرۆکایەتی کۆمار پۆستی وەزیری دەرەوەی عێراقی وەرگرت. بشكل متواصل يحتاج أن نصحح بۆ ئەم خولەش خولی پێنجەمی سەرۆکایەتی کۆماری عێراق پارتی جارێکی دیکە کاندیدی هەیە و ڕکابەری کاندیدەکەی یەکێتی پێدەکات. کاندیدی ئەم جارەی پارتی هۆشیار زێباری وەزیری دەرەوەی پێشووتری عێراقە. ئەمە یەکەم جار نییە هەردوو حیزبی دەسەڵاتداری هەرێم یەکێتی و پارتی ململانەی بەدەستێنانی پۆست و پلەپایە لە بەغداد دەکەن. ململانەی ئەم جارەشیان کە لەسەر پۆستی سەرۆک کۆمارە بە بڕوای چاودێران لە کێبڕکەی بەدەستێنانی ئیمتیازات و دەستکەوتی مادی و سیاسی تاگلایەنە تێناپەڕێت. بەو پێی پۆستی سەرۆک کۆماری عێراق لە ڕابردوودا هیچ کاریگەریەکی ئەوتۆی لەسەر دۆسەی نەتەوەی کورد و کێشەڕەواکەی لە عێراق نەبووە. لە ئێستاشدا پۆستی سەرۆک کۆمار و ئەو دەستکەوتانەی لە نێوان هەردوو حیزبی دەسەڵاتداری هەرێم هێناویەتە ئارا، جگەل لە بەرەنجام و لێکەوتەی خراپ هیچی دیکەی بۆ هەرێمی کوردستان لێ بەرهەم ناتووە. هەرێمی کوردستان کە خۆی لە خۆیدا بەدەست دەیان قەیرانی سیاسی، ئابووری، خزمەتگوزاری و کۆمەڵایەتی ئۆگیرۆدەیە، خەریکە دووچاری قەیرانی سەرۆک کۆماریش دەکرێت. بە جۆرێک ئەم پۆستە تەشریفاتیە هێندەی دیکە نێوماڵی کوردی پەرت کردووە. ململانی یەکێتی و پارتی لەسەر پۆست و پلە و ئیمتیازاتی بەغدا هەر لە دوای ڕووخانی ڕژێمی پێشووی عێراقەوە دەستی پێکردووە و تا ئێستاش بەردەوامە. لێکەوتەکانی ئەم ململانێش لەسەر کۆی پرسینەتەوەی کورد لە عێراقی دوای سەدام حسێن ڕەنگی داوەتەوە. چاودێران دووپاتی دەکەنەوە لە 19 ساڵی ڕابردوودا کە عێراق پێی ناوەتە قۆناغێکی سیاسی نوێ و دەرفەتی زێڕین بۆ کورد هاتۆتە ئاراوە، حەزبەکانی دەسەڵات کە خۆیان وەک نوێنەری قەوارەی هەرێم ناساندووە، پێداگریان لەسەر هیچ کام لە دۆزەنەتەوەیەکان نەکردووە. بەڵگەی ئەمەش بەدینهاتنی هیچ کام لە داواکاریەکانی کوردە لە عێراقی نوێدا کە خۆیان لە جێبەجێکردنی مادەی 140 دەستور و گەڕانەوەی ناوچە جێناکۆکەکان بۆ سەر هەرێمی کوردستان و هاوبەشی ڕاستەقینەی کورد لە پرۆسەی سیاسی عێراقدا دەبینێتەوە. بۆیە ململانەی ئەم جارەی پارتی و یەکێتی لەسەر پۆستی سەرۆک کۆمار هیچ نییە جگە لە ئەڵلقەیەکی دیکە لە ململانەی حیزبی بەرتەسک کە نەک هیچ لە ژیانی خەڵک ناگۆڕێ و یەک هەنگاوی هەرێمی کوردستان بەرەو پێش نابات، بەڵکو لێکەوتە و دەراویشتەکانی بۆ چەندین ساڵی دیکە لەسەر دۆخی نێوخۆی و یەکریزی نێوماڵی کورد درێژ دەبێتەوە.